امریکه کته ویو مملکتانو کې لیردان بشي زورین تحریم دک او هميشه په تکبر او غرور څالو ملتانو دک تهدید دک نوې نظامی د نيره الخليج فارص پهبعدی د نيره تاجاسوسيپ ک او ل فکروي دانیا ک پټانی له دنیا په تعامل او په تعادل ک پټانی دغه لیکلیک د دانش انقسام کین ئەوت دەێوی ئەمە نوۆکەریوی بین، باوە ناکەم ئەمریکا پتوانیا لێرە بێوە دانیشەوە تععملێک بکوە ئەگەر شتێکی ئیمزا کرد پشت سەریەوە ئیمزایی رااووسنیە، بە خاطرریکە ئەگەر ڕاوستا بامە بەرزاانی یمزا کردو. ئەمە هیچ خلافێک لەڕپتە و بەرزامە نما کرد و ئەساسی و ئەەرزیابەی کە هاتوونان لە کش لە مەملەکەتیمان ئەنجامیان داوە. ئەمریکا بەطورری یەک تەرفا هاتە تو دەرێوە خەبولی ناکە. چمە علو مەگەرممە دانشین دووباره قسەی دەگەڵ بکەین پایبندی قسان نبێ، پێی خۆژە بێ دیسان قبولی ناکە. بەقاەوەی ئەمریکا مەملەکە تێککنێککە ئینسان توانی ئاتەمادی پێ بکە. لەو دەڵانەمان دەوێتکەدار حقیقت ئازادانناعمل بکەن بخۆیان لە تهدید وتحریمی ئامریکا نتررسێن ئەگەر قە پتررسێن ئەورە ئەمەتەتحریم دەکەن، سپینەوە مەملەکە تێککە دیکەاگەر پێیان ئەمریکا پی خۆشە بێ ئەوان تاریم دەکەن. اگر تواوی دولته کند دا ګل یو وخت ته نه به ولک مقابله امریکای ک تحریم د کاو تهدید د کا راستن امریکای نه اتنی وغو خلاص نه بکونه زریمن